سبحان اللە سبحان اللە تۆ بە سای ئەم تۆبەی کە دەیکەی ئەبی بە چ ئەبی بە ڕەفیقی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە قیامەتدا لەگەڵ وی خوا نەجاتت دەدا لەگەر ئەو پێغەمبەرە حشرت دەکا لەگەر ئەتباعی ئەو محمد المصطفی صلی اللە علیه وسلم حسێب دەکرێی پاشان نور و بەرەکەت ئەڕژێتە سەرتان هەموو جسمتان نورە پێشتان نورە زۆر بە ئاسانی پێشە خۆتان دەبین و لە تەنگ و لەنگ و ناخۆشیەکانی قیامەت ناکەون بەڵکو زۆر بە ڕاستی و زۆر بە ڕێکی و زۆر بە توندی و بە چاکی تێئەپەڕن بە هەموو ناخۆشیەکانی قیامەت و بە تایبەتی لەسەر پردی سیڕات چونکە ئەوانەی کە لێیان ئەقەومێ لەسەر پردی سیڕاتە ئەو پردە سیڕاتەی کە لەسەر بانی جەهەنەم ڕایەخرایە و و دروست کراوە هەرچی بەسەدا بڕوا ئەبێ بەسەد بانی جەهەنەمدا بڕوا وان منکم الا واردها کان علی اللە حتما مقضیا بزانە ئەوە خوایە بۆ خۆی ئەفەرموێ هەرچی لە ئێوەیە دەبێ بەسەر ئەم پردەدا بڕوا هەمووتان جا ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیها جثیا ئەوانەی کە متقین ئەوانەی کە خۆیان پاراستووە لە گوناح، پارێزگاریان کردووە لە گوناح، تۆبەیان کردووە، لەسەر تۆبەکەی بەردەوام بوون، ئەپەڕنەوە لەسەر پردەکە، لەبەر چی؟ نوورە پێشیان، بە سای نوورەکە نەجاتیان ئەبێتن، بەڵام ئەو کەسانەی کە تۆبە ناکەن، تۆبە ئەشکێنن، تەمەسوک ناکەن بە تۆبەکەی خۆیان، بە دوای محمد المصطفی ناکەون صلی اللە علیه وسلم، بەڵکو هەر ڕەمەزان بە ڕۆژی دەبوون و نوێژێ دەکردن، پاش ڕەمەزان دەیدەنەوە سەر حاڵ و باڵ و خراپەی خۆیان، ئا ئەوانە ئەچنە ناو جەهەنەم ئەکەون ئەکەون لەسەر پردی سیڕاتدا ئەکەون بۆ خوارێ و بۆ ناو جەهەنەم و لەوێندەر قوڕ بەسەر ئەسوتێن و کەسیش نیە بە هاواریان بێ ئیلا خوای غەفور و ڕەحیم نەبیتن.